الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر. الله أكبر. لا إله إلا الله. لا إله إلا الله، اللهم صل على. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الكلام كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. ساڵێک لە تەمەنمان ڕۆشت، 2025 مان بەڕێ کرد و هاتینە ناو 2026ەوە. ساڵێک لە تەمەنمان ڕۆی، ئایا چیمان ئامادە کردووە بۆ ڕۆژی مردنمان؟ لە حەدیثێکی صحیحدا کە لە صحیح جامع صغیرات و خۆشەویستی خوا فەرمیێ صلی الله عليه وسلم: من مشى إلى صلاة مكتوبة في الجماعة فهي كحجة. ئەو کەسەی بێت بۆ مزگەوت بۆ نوێژی جەماعەت، خێر و پاداشتی حەجێکی هەیە. هەموو نوێژێکی جەماعەت خێری حەجێکی هەیە، بەس لە مزگەوت نەک لە ماڵەوە. ئایا ئەم پرسیار لە نەفسی خۆمان بکەین، لە ساڵی پێشوودا کە 1825 نوێژی جەماعەتی تیا بووە، خێر و پاداشتی 1825 حەج، ئایا ئێمە چەندێک لەم خێرەمان دەست کەوتووە؟ ئایا توانیمانە خێری هەزارەها حەج؟ بۆ خۆمان مسۆگەر بکەین؟ ئایا ئێمە خەسارەتمەندین یا براوەین؟ بە نەفسی خۆمانە بچینەوە. نەفەری وا هەیە الحمدلله پێنج فەرزە لە مزگەوتە، خوا هەموو ڕۆژێ خێری پێنج حەجی بۆ دەنووسێ. هەیشە مەحرومە تەنها ئەهلی جومعەیە، ساڵێکی تر لە تەمەن ڕۆی، بەڵام ئایا چەند هەزار حەج قازانجت کرد یا زەرەر کرد پاداشتەکەی؟ بە خۆتا بچۆرەوە. کەواتە ئەگەر تۆ ساڵێک ئەو ساڵەی پێشوو بەردەوام لە مزگەوت نوێژ بە جەماعەت کردبێ، خوای گەورە خێر و پاداشتی 1825 حەجی بۆت نووسیوە. ئەی ئەگەر تۆ پێنج ساڵ پێنج فەرزە لە مزگەوت نوێژکەی بەعام، خوای گەورە خێری 9125 حەج بۆ نووسێ، 9000 حەج. جا خەڵکی وایە الحمدا 20 ساڵ 30 ساڵ 40 ساڵە بەردەوام ئەهلی جومعە و جەماعەتە، خێ کاتی ئەگاتە خزمەتی خوا تەماشا ئەکا خێری سەتەها هەزار حەجی بۆ نووسراوە. کەواتە ئایا تەمەنی تۆ ساڵێکە ڕۆی لە تەمەنت لەم خێرە گەورە چەندێکت بەرکەوت و چەندێکیش مەحروم بووی، چەندێ براوەی و چەندێکیش دۆڕاوی؟ ساڵێک لە تەمەنمان ڕۆشت، ساڵێکی تر ڕۆشت، بەڵام پرسیار لە خۆمان بکەین ئایا چیمان بۆ جوابدانەوەی ناو قەبر ئامادە کردووە؟ لە حەدیثێکی صحیحدا هاتووە لە صحیحە، خۆشەویستی خوا فەرمی صلی الله عليه وسلم: من قرأ قل هو الله أحد حتى يختمها عشر مرات بنى الله له قصرا في الجنة. هەر کەسێک دە جار سورەتی ئیخلاص قل هو الله احد دە جار بخوێنێ، شەو بێ یا ڕۆژ بێ، هەر کاتێ دە جار بیخوێنی دە جار، خوای گەورە لە بەهەشتا قەسرێک و ڤێلایەکی زۆر جوان لە ئاڵتون و لە زیوت بۆ دروست دەکات. پرسیار لە خۆمان بکەین لەم ساڵانەی پێشوودا و لە ساڵی پێشووشدا ئایا ڕۆژانە ئێمە دەجار خوێندومانە کە چەندەها جار باسمان کردووە؟ ئایا چەندێ براوەین کە ڕۆژانە بەلایەنی کەم و قەسرێکی بەهەشتمان دەست کەوتبێت دەجار خوێنان بێتمان، و چەندێکیش مەحرومین و دۆڕاوین نەمان خوێندووە؟ ئەو تەمەنش کە ڕۆژ ناگەڕێتەوە، تەواو کۆتایی پێهات. ئەگەر تۆ یەک ساڵێک لەمەو پێش یا تەمەن باقی لبێ لەمەولا یەک ساڵێک هەموو ڕۆژێ دەجار سورەتی ئیخلاص قل هو الله احد ڕۆژانە دەجار بخوێنی، خوای گەورە چیت بۆ نووسێ؟ لە بەهشتا 365 ڕۆژمانەیە، 365 قەسری بەهشت بۆ خۆت مسۆگەرەکەی و خێری 122 ختمە قورئانیشی هەیە، خێری 122 ختمە قورئانی. کەواتە تۆ ئەتوانی لە ساڵێکە بەلایەنی کەمەوە 122 جار ختمەی قورئان بکەی بە خوێندنی ئەم سوورەتە دە جار. کەواتە لە دەستی خۆتی مەدە. هەر کاتێک کە ڕۆژێک دە جار خوێندت خێری سێ ختمە قورئانە بۆ دەنووسرێ، نۆ جارەکە خێری سێ ختمە قورئانی هەیە، جارەکەی تریش سێ بڵێن دە جوز ئەکا، کەواتە سێ ختمە و دە جوز قورئانی خوێندووە. کەواتە لە دەستی خۆتی مەدە. ئایا ئێمە چەندێ دۆڕاوین لەم ساڵانەدا؟ ئەمە چەند نمونەیە کە باسی هەندێک خێتان بۆ دەکەم، ئەگینا خێرەکان زۆرە، سەتەها شتەیە بیکە ئەتخاتە بەهشتەوە، لە جەهەنم ڕزگارت ئەکا، ئەبێتە هۆکاری لێخۆشبوونی خوا. کەواتە با بە خۆماندا بچینەوە، قەسرەکان و کۆشکەکانی بەهشت لە دەست خۆمان نەدەین. ساڵێک لە تەمەنمان ڕۆی، ساڵێکی تر ڕۆژ لە تەمەنمان، بەڵام ئایا چیمان ئامادە کردووە بۆ ئەو ڕۆژەی کە 40 ساڵ بە پێوە دەوەستین لە قیامەت؟ چیمان ئامادە کرد بۆ ئەو ڕۆژە؟ خۆشەویستی خوا فەرمی صلی الله عليه وسلم لە حەدیثێکی صحیحی بخاری مسلمدا ئەفەرمی ئەو کەسەی زوو بێ بۆ مزگەوت بۆ نوێژی جومعە، بۆ جومعە تقریبا هەستەکەم ئێستا تۆزێ دەستان خۆش بێ کەمێک زووتر دێن، بەڵام هەندێکیشتانەیە هەر مەحرومن لەم خێرانە بەهۆی مۆبایلەوە، بەهۆی دەست بەتاڵیەوە. پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم ئەو کەسەی کە زوو بێ بۆ مزگەوت لە کاتی یەکەمدا زوو بێ بۆ مزگەوت، وەکۆ وایە هوشترێکی قەڵەو سەر بڕێ گۆشتەکەی بکا بە خێر و تەوزیعی کا بەسەر فەقیر و هەژارەکانە. ئەوەی درەنگتر دێ. وەکۆ وایە مانگایەک جوانەگایە بکاتە خێر و سەری بڕێت گۆشتەکەی تەوزیعکە. ئەوەی کە تاخیرترە بێ وەکۆ وایە کە بەرانێکی شاخدار بکاتە خێر. دوای کە دێتە سەر هێلکە و ئەوانە. بەڵام ئایا پرسیار لە خۆمان بکەین ئایا ئێمە چەندێکمان توانیمانە هەموو جومعەیەک بەلایەنی کەمەوە خێری ئەومان بۆ بنووسرێ کە حیوانێکمان سەر بڕی بێ ئیتر وشتر بێ جوانەگا بێ یا بەران بێت؟ خەڵکی وایە دەستی خۆش بێ هەموو هەفتەیەک حسابکە حیوانە سەرە بڕێ و دەیکاتە خێر، خوا پاداشتەکەی ئەوی بۆ نووسی. هەیشە جەماعەتی هێلکەکە یا هەیشە هێلکەکەشی بەرناکەوێ. ئەوانەی هێلکەکە کە هێلکەیان بەرەکەوێ لە کۆتاییدا دێن پێویستە بە خۆیاندا بچنەوە. بیرێک لە خۆت بکەرەوە لە ساڵێکە 52 جومعە هەیە، لەم 52 جومعەیە توانیتە هەر 52 جومعەکە یا خێری سەربڕینی حشترێک، مانگایەک، بەرانێک بۆ خۆت مسۆگەرکەی، یا لە هەر هەمووی بێبەش و مەحرومی دۆڕاوی. ساڵێک ڕۆی لە تەمەنت، بەڵام تۆ چیت کرد؟ الحمدلله خەڵکتان تایە هەموو جومعەیەک خوا پاداشتی سەربڕینی حەیوانێکی بۆ دەنووسێ، نەک ساڵی جارێکە قوربانیە دەکا. دەتوانی حساب کە هەموو هەفتەیەک زوو وەرە بۆ مزگەوت، نەک 10 دەقە پێش بانگ زوو وەرە، ئیشت نییە واز لە مۆبایل بێنە. تۆ ناتوانی هەموو هەفتەیە هوشترێ بکەی بەخێر، جوانەگایە بکەی بەخێر، بەرانێ بکەی بەخێر، بەڵام دەتوانی بە سەعاتێ بە 2 سەعات زووتر وەرە و بیکە بەخێر. خوا دەوڵەمەنە بۆتە نووسێ، سەخیە. ساڵێکە 52 حەیوان سەر بڕی زۆرە بۆ قیامەتت. گۆشتەکەی بدە چەندێ کاتێک کە سەری ئەبڕی گۆشتەکەی ئەیدەی بە فەقیر چەندە خێرە دەستەکەوێ، هەمان خێرە بۆ دەنووسرێ. ئەی ئەگەر 5 ساڵ تۆ بەردەوام ئاوا بێ زوو بێ بۆ مزگەوت، وەکو وایە 260 حەیوانە سەر بڕی بێ لە 5 ساڵە، 260 حەیوانە سەر بڕێ و کردە بەخێر. ئیتر حەیوانەکە ئایا وشترەکەت بەرەکەوێ یا جوانەگاکە یا بەرانەکەت بەرەکەوێ؟ کەواتە با بەخۆمدا بچینەوە، چەند ساڵ لە تەمەنمان ڕۆی لەم خێرە مەحروم بووین، ناشگەڕێتەوە، تازە ڕۆشت. با لە مۆلا بە خۆماندا بچینەوە و لەم خێرە گەورە خۆمان مەحروم نەکەین، زوو بێن بۆ مزگەوت بۆ نوێژی جومعە. یا ڕەبی خوای لە گوناحەکانمان خۆش بی، لە گوناهی دایک و باوک و مردوەکانمان خۆش بی، ئاخرمان بەخێر بگێڕی یا رب العالمین، ئامین. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. خۆشەویستی خوا صلی الله عليه وسلم ئامۆژگاریمان دەکات. ساڵێک تر لە تەمەنمان ڕۆی، بەڵام ئایا چیمان ئامادە کرد بۆی بەهشتی خوا بەدەست بهێنین؟ بۆیە خۆشەویستی خوا صلی الله علیه وسلم ئامۆژگاریمان دەکات. کاتێ بەلای ئەبو هورەیرەدا تێپەڕی، ڕەزا و ڕەحمەتی خوا لێبێ، ئیمامی ئەبو هورەیرە داری دەناشت، داری دەچاند. پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم: ئایا شتێکت پێ بڵێم لە دار ناشتن خێرتر بێ؟ فەرمی بەڵێ. فەرمی بڵێ: سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. ئەم چوار ذکرە خوای گەورە تغرس لك بكل واحدة شجرة في الجنة. بەناشتنی هەموو زیکرێک لەم چوار زیکرە، بڵێ سبحان الله لە بەهەشتا خوا دارێک بۆ نێشێ، الحمد لله دوو دار، لا إله إلا الله سێ دار، الله أكبر چوار دار. و بە هەمان شێوە لە حەدیث صحیح تەرغیبە هاتووە، بڵێ سبحان الله وبحمده خوا لە بەهەشتا دارێکت بۆ نێژێ، دار خورمایە. بڵێ سبحان الله العظیم وبحمده لە بەهەشتا دارێکت بۆ دەنێژرێ. ئایا تەمەنمان ساڵێ تر ڕۆشت، بەڵام ئایا ئەگەر ئێمە ڕۆژانە تەنها 100 جار بڵین، 100 جار بڵین نەک زیاتر، ئەگەر زیاتر بڵێن نیعمەتێ گەورەترە، 100 جار بڵێ سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر، ئەگە بە درێژایی یەک ساڵ هەموو ڕۆژێ 100 جار ئەم چوار زیکرە بخوێنە، خێرە و پاداشتەکەی چەندێکە؟ خوای گەورە لە بەهەشتا 146,000 دارت بۆ دەنێژێ، 146,000 دار. جاهنێ پیرە ژن و پیرە پیاو هەیە بەڕاستی خێرێ گەوریان دەستکەوتووە، خۆشببختی بۆ ئەوان. نەک بە سەد جار، بە چەند هەزار ئەم زیکرانە دەکەن ڕۆژانە. ئافەرین بۆ ئێوەی نەخوێنەوار کە زۆر لە ئێمەی خوێنەوار زیکری خوا زیاتر دەکەن. ئیمانتان زۆر لە ئێمەی خوێنەوار و ئەبوو شەهادە باشترە. خۆزگایە ئەوانەی کە زیکری خوا ناکەن وەکو ئەوان نەخوێنەوار بوو نایە شەهادەیان نەبوایە، ڕەش و سپیان یەک جیا نەکردایەتەوە، بەڵام ڕێگای خۆیان بکردایە و زیکری خۆیان بکردایە. شەرمەزاریە پیرێژنێک، پیرەپیاوێ بە تەمەنێک، نەخوێنەوارێک لە ئێمە زیاتر زیکری خوا دەکا و چەند قات و سەد قاتی ئێمە زیکری خوا دەکا. شەهادەکەمان توری قوڕاوی نایەنێ گەرەو حاڵەکەمان بێت. ئەگە سەد جار تۆ بڵێ سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اکبر، یاخود ڕۆژی سەد جار تەنها بڵێ سبحان الله وبحمده، ئەمانە هەمووی خێر و پاداشتی گەورەی دەستەکەوێت، هەمووی دار بۆ دەنێژرێ لە بەهەشتدا. کەواتە لەبیری مەکە ئەگەر ساڵێک هەموو ڕۆژێک سەد جار بڵێ سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اکبر، 146 هزار دار لە بەهەشتا بۆ دەنێژرێ. بەڵام ئەگەر 5 ساڵ ئاوا بکەی 730 هزار دار لە بەهەشتا بۆ دەنێژرێ. کەواتە ئێمە چەند دارستانمان هەتا ئێستا لە بەهەشتا لەدەست خۆمان داوە. بە ئیزنی خوا چۆن دەڵێ دارستانی ئەمازۆن زۆر گەورەیە وەهایە وەهایە، تۆ دەتوانی لە بەهەشتا بە ملیۆنەها دار لە ماڵەکە و لە خانووەکەی خۆتدا بچەقێنی بەم زیکرانی خوا. ئایا چەندێک خەسارەتمان گرو لە تەمەنی خۆمانە ڕۆشت ئەوەی کە ڕۆی، هەتا ئێستا چەندێکمان بۆ بەهەشت خۆمان ئامادە کردو. با بە خۆماندا بچینەوە. ساڵ ئەڕوا، هەڵمەپەڕە، بزانە کە تۆ چیت کردو بە قیامەتی خۆت. ئەوەی کە هەڵپەڕی و دۆڕاوە، ئەوەی کە خەمسارد بووە لە عیبادەتی خوادا دۆڕاوە. ساڵێکی تر لە تەمەنمان ڕۆی، بەڵام ئایا چیمان ئامادە کرد لەو ساڵەدا کە ڕۆی بۆ ڕۆژی محاسبەی خوا؟ خۆشەویستی خوا فەرمێ صلی الله علیه وسلم هەر کەسێ بڕاتە ناو بازاڕ، بە تایبەتی دوکاندارەکان، ئێوە زۆر ئاگداری ئەم زیکرە بن کە لە صحیح تەرغیبە هاتووە. خۆشەویستی خوا فەرمێ صلی الله علیه وسلم هەر کەسێ بڕاتە ناو بازاڕ، ئیتر بە ناو چوتە ناو بازاڕ یاخود بە ناو بازاڕە بە سیارەکە تێپەڕی، جارێ تۆ بە سیارێ بە ناو بازاڕە تێپەڕی لا نادەی، بەس بە سیارەکە ڕووی بە ناو بازاڕە، هەمان شتە. خۆشە ئینسان پیاوچاکی وا بۆ کاتێم حەدیسەی بیستووە، هەر کە حەدیسەکەی بیستووە ڕێک بە ئەسپەکەی ڕۆشتە ناو بازار، دوعاکەی خوێنا و گەڕاوەتەوە، بەس بۆی ئەو پاداشتەی دەستکەوێت. خۆشەویستی خوا فەرمی صلی الله علیه وسلم، ئەوانیش کە دەڵێم حەدیسە ضعیفە، قسەکەی خۆیان ضعیفە، ضعیف نیە ان شاء الله، دڵنیا بن لەوە صحیحە، علەمایەکی زۆر دەڵێن صحیحە، گومانت یا نەبێ ان شاء الله. هەر کەسێک چووە ناو بازاڕ یا بە ناو بازاڕا تێپەڕی بڵێ لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو حي لا يموت بيده الخير وهو على كل شيء قدير، یەک جار بیخوێنە. هەر بنووسە دوعای بازاڕ لە فەیسبووکە بۆت دێنێ، شتێک نییە گران بێ. خوای گەورە یەک ملیۆن خێر و چاکەت بۆ دەنووسێ، یەک ملیۆن، یەک ملیۆن گوناه و تاوان لە گوناه و تاوانەکانت سفر دەبنەوە دەسڕێنەوە، یەک ملیۆن پلە و پایە و دەرەجە لە بەهەشتا بەرزەبیتەوە، لە بەهەشتا خوای گەورە قەسر و بینایەکیشی بۆ دروستەکات. ئەڕۆیتە بازاڕ ڕۆژی دە جارشتە بازاڕ بیخوێنە، بە بازاڕە تێ ئەپەڕی بیخوێنە، ئەمە نیعمەتێ زۆر گەورەیە. جا سەیری کە سبحان الله، ئەگەر تۆ ڕۆژانە بیخوێنی، هەر یەک جار بیخوێنە، گە جاریشتە بازاڕەوە تۆ یەک ملیۆن خێر و چاکە دەستکەوتەوە، یەک ملیۆن گوناه و تاوان و سڕایەوە، یەک ملیۆن دەرەجە لە بەهەشتا بەرز بوویتەوە. جا ئەگەر ئێمە بێت و ئەم شتە بکەین بە ئیزنی خوا پاداشتەکەمان زۆر زۆر گەورە دەبێت. دەوەرە ئەگەر ساڵێک تۆ ئەم شتە بکەی بەردەوام بی لەسەری، کەواتە تۆ لە ساڵێکە دەتوانی ئەگەر ڕۆژی یەک جار بیخوێنی 365 ملیۆن خێر و چاکە دەستی خۆت بخەی، 365 ملیۆن گوناه و تاوانی خۆت بسڕیتەوە، 365 ملیۆن دەرەجە و پلە و پایە لە بەهەشتا خۆت بەرزکەیتەوە، 365 قەسریش لە بەهەشتا دەستی خۆت بخەی. ئایا چەندێکمان هەتا ئێستا لەم مەسەلەدا سەرکەوتوین براوەین و چەندێکشمان دۆڕاوین، هیچمان دەست نەکەوتووە، نەمان زانیوە یاخود زانیمان و نەمان خوێندووە. ئینسان دەچێتە بازاڕ چۆنە بێ زیکری خوای لەبیر بچێ؟ چۆن دەبێ ئەم زیکرە گەورەی لەبیر بچێ؟ لە کۆتاییدا دەڵێم ساڵێک لە تەمەنمان ڕۆی، ساڵێکی تر، بەڵام ئایا چیمان ئامادە کردووە؟ بۆ تێپەڕین بەسەر پردی سیڕاتە. لە کاتێکا پێغەمبەری خوا دەفەرمێ صلی الله علیه وسلم تجری بهم اعمالهم، خەڵکی کردەوەکانی دەیبا لە سەر پردی سیڕات، هەتا کردەوەی چاکەت زیاتر بێ پەڕینەوەکەت سەریعترە، هەتا کردەوەی چاکت کەمتر بێ لاوازتر و زعیفترە. پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم لە حەدیثێکی صحیح ترغیبە، هەر کەسێ زوو بێ بۆ مزگەوت بۆ نوێژی جومعە، دووبارەی دەکەمەوە بەڵام بە پاداشتێکی تر، ئەوەی کە تاخیرە بێ مەحروم بووە، ئەوەشی زوو هاتووە پیرۆزی بێت. خۆشەویستی خوا فەرمی صلی الله علیه وسلم ئەو کەسەی زوو بێ بۆ مزگەوت بۆ نوێژی جومعە، بە هەموو هەنگاوێک کە دەینی، هەموو هەنگاوێک خوای گەورە خێر و پاداشتی یەک ساڵ شەو نوێژ بۆ دەنووسێ، یەک ساڵ ڕۆژوو. هەموو هەنگاوێک کە دێنی بۆ مزگەوت، ئەگە تۆ ڕۆژانە 100 هەنگاو بنی، 100 هەنگاو بۆ مزگەوت، ئەگەر زیاتر بێ نیعمەتێ گەورەتر. تەنها 100 هەنگاوم ناوە بۆ مزگەوت، خوای گەورە خێر و پاداشتی ئەوم بۆ دەنووسێ 100 ساڵ هەموو ڕۆژێک بە ڕۆژوو بوو بێتم. 100 ساڵ هەموو شەوێ شەو نوێژم کردبێ، لە کاتێکا نە ڕۆژووشم کردو نە شەو نوێژیشم کردو، بەڵام پاداشتی ئەو کەسەم بە دەنووسرێ. جا ئەگەر تۆ بەردەوام بی لەسەر ئەم کارە، تەنها لە ڕۆژانە ئەم کارە ئەنجام بدەی، چی پاداشتێکت دەسەکەوێ؟ شتەکە بەڕاستی خەیاڵیە. تۆ تەنها دەتوانی چەند هەزار ساڵ تەمەنی خۆت درێژکەی. ئەگەر 100 هەنگاو بنێی، وەکو وایە تۆ 100 ساڵ لەم دنیادا ژیابێتی عیبادەتی خوات کردبێ. ئەگەر 1000 هەنگاو بنێی، کەواتە تۆ حساب کە ئەم جمعەیە 1000 ساڵ تەمەنە درێژ بووە، 1000 ساڵ شەو نوێژە کردووە، ڕۆژوت گرتووە. کەواتە بەم خۆمان مەحروم نەکەین لەم خێرە گەورەیە. با بە خۆماندا بچینەوە ساڵێک چەند ساڵێک لە تەمەنمان ڕۆی، زۆرێکمان ئەوەنەی کە تەمەنمان کردووە ئەوەنەمان نەماوە. کابرا تەمەنی 40 ساڵە کێڵێ 80 ئەژی، تەمەنی 50 کێڵێ 100 ئەژی، تەمەنی 60 خۆ 120 ناژی، زەحمەتە. کەواتە بیرێک لە خۆت بکەرەوە، چیت ماوە لە دنیادا؟ با ئەوەی کە لەمەولا ماومانە بە خۆماندا بچینەوە، قورئان بخوێن، زیکری خوا بکەین، بەڵکو ئینشاڵڵا سەتەها و هەزارها چاکە هەیە باسم نەکرد، وەکو نمونەی ئەمە باسمان کردووە، بۆی بە خۆماندا بچینەوە بزانین لەم ساڵاندا ئێمە چەندێ براوین چەندێ دۆڕاوین. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات من أهل السنة والجمعة والجماعات. یا ڕەبی خوایە شیفای نەخۆشەکانمان بدەی، بە تایبەتی ئەوانەی داوای دوعای خێریان کردووە. خوایە گیان ئەوانەی لە نەخۆشخانەکان لە ماڵەوە نەخۆشن، خوایە شیفایان بدەی. خوایە گیان ئەوانەی خراپن، خوایە هیدایەتیان بدەی. ئەوانەی چاکن، خوایە چاکتریان کەی. خوایە گیان هەر کەسێک دڵسۆزی ئیسلام و موسڵمانانە، خوایە سەرکەوتووی کەی. ئەوەشی دژمنی ئیسلام و موسڵمانانە، خوایە بە گەورەی خۆ زەلیلی کەی. خوایە بارانی بە ڕەحمەتمان زیاتر بۆ بارێنی. یا ڕەبی خوایە خێر و بەرەکەت بڕژێنی بەسەرمانا، لە گوناهمان خۆش بی، لە گوناهی ئەم موسڵمانانە هەموو موسڵمانانی تر خۆش بی. آمین آمین آمین. وصلی الله علی محمد وآله وصحبه اجمعین.